لعلوکی سلیمانیم راست زور به کرکارانی لیره ایشه کن عربن بلام هیچ نبه هنارکه من کردیو کریارکانیش کردن هرچنه لباشورو ناو راستی عراقی شوا کریار هیلم بازار ریا بلام منم رو با اوهاتون بزنم بر همی خومالی چنک هیا لم بازار ریا و بر همی بیانی چنک هیا و ایما آیا توانی و مانا بر همی جوتیارکانی خومن بگینینا کریار و جوتیارکان من بتوانن بو بر همانی که هیانا هم جیانی خویان دابین بکن هم دولمند ببن یعنی نه جاده گرمو ایوش لگل ما بر حای سرور سلاو لیبه سلاوی خوالی و لیبه لنا زور سپاس دکم لنا علوکه علوکه سلیمانی چنه اگلو برو بمانا استا که هیه لیره خومالیه چنه اکی بیانیه زور سپاس دانکم بخیرات دانکم براسی برو بومی خومالی ایمه لمانی شش اتا مانی نو لپر بیدانه و زیادونه لمانی نو برو دو ایمه اتا مانی دو یانزا ده یانزا ایتی برو کتایی و برو کمبونه وروه لأما لمانی نو ایمه لسا صد برو بومی سوزو میوه خومالی بوا میوش؟ نه سوزا سوزا برو بومی سوزو کولین کالک و شوتی و تماته و خیار و پتاتو تا گلا دارکانش وەکو میوە لە سەدا شەست بۆ شەست و پێنج بەرەوبوومی خۆماڵی بووە لە دوای مانگی نۆ بەرەو کەمبوونەوە و بەرەو کۆتایی ئەڕوە ئێستا لە مانگی جارێکی دیکە کەی دەست پێ ئەکاتەوە مانگی شەشی ساڵێکی کە ناخێر ئێمە مانگی لە مانگی چوارەوە دەست پێ ئەکا بەرەوبوومی ناوخۆی ئێمە لە مانگی شەش بەرەو ئیتر نۆ منتیقەی پێنجۆرمان پێگا زیاتر تەماتە و پەتاتە ئەم شتەوانە نیو منتیقانەیە لە ئێستادا بەرەوبوومی وەکو میوە لە سەدا 25 بۆ 30 ئەگەر ما بەرەوبوومی خۆماڵی ئەویش کە ترێکی کەمان ماوە و هەنارێکی زۆرمان هەیە لەم کاتانەدا شوتیمان نماوە و هەرمێ و ئەمانە بەرەو کۆتایەرە تەنها ئێستا بەرەوبوو وەک میوە ئێمە تەنها هەنارمان هەیە کە ئەو هەنارەی کە لە پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و دەوروبەری بەرهەمە هێنرێ هەمووی لەم ماوەیە ساخە بێتەوە یا بەشێکی لێ فەوتێ بەڕاستی هیچی ئەوە نییە بڵێن بفەوتێ یاخو فڕێ بێ هەتا ئێمە ئەو کە وردیشە بە عملی فرۆشتن نایە یەن هاوڵاتیان دەیکردن بۆ ڕووبە هەنار و بەکارێنن ئەوەی کە زۆری ئەخینە بەڕاد و سادخانەوە سار بۆ هەڵگرتن بۆ مانگی دوانزە و وەبەرە دوای مانگی دوانزە ئەوەی کە نەتوانە بیخاتە بەڕادەوە یا بێنە بۆ بازار بۆی بسەرفێ ئەیفە ڕۆشە لە بازارە منی ژوستمە و پرسیارەت لێ بکەم بۆ نمونە هەناری میسری هەیە لە مانگی دوادەی خۆی بۆچی هەنارەکەی خۆمان بە تەنها لە مەوسیمەکەی خۆیان ئێمە دەسمانەکە ئەوەی کە لە وڵاتانی کە هەڵەگیریامیە لە بەڕاد و ساتکەرەوەیە بۆ مانگی دووانە ئێمە بەڕاستی لێرە لە بەرەوەی کارەبا لەسەر خاون ئەوانەی کە توجاریە وەکو بەڕاد و ساتخانەکان کە تشتیتی هەڵەگیریەکە وەحدەی کارەبا بە سەوسید نادەسەریانە ئەبێ بە ساارێکی گران بێن بە و هاوڵاتیانی کە یاخو ئەو جووتارەنە هەناری تیا هەڵەگرن یاخو شتیکەی تیا هەڵەگرن هەموو کەسێ ناتوانانی هەڵگرن لەبێ خیمەتەکەی زۆر گرانە ناتوان زۆر بیڵنەوە کە مانگ هەتا چەند مانگ زیاتر بێنێتەوە ساارەکەی زۆرەکەی لەسەری مەجبورە ئەگەر مانگە یا مانگونیە بیڵێتەوە دوایی فرۆشێ لە وڵاتانە هەتا ئێمە پرسیارمان کردووە ساردخانەیان حکومەت هاوکاریانەکات بۆ جووتارەکان و غێری جووتارەکانی ئەوەی کە هەڵیەگرن ساارێکی زۆر بە من ناسباتوانن شش مانگی شالی گرند لسه ایوه سارت کروه تان هی لیرا ایمه لا علوکه همانه سارت کروه بس براسی نه اسلم دکانه خود لا دکانه کانی خود منه بله همانه ایشکا یا ایشکا بله با اتچین تماشای اپکین دی فرمود شوینه که زور فین که زور بیان که و با تماشای فرمود ئەمە هەناری خۆماڵیە هەناری هەڵەبجە و شارە زوورە ئێمە هەموو ساڵێ ئەمە پڕدەکەین لە هەنار و تەمەن بۆ جووتارەکانە بۆ خۆمان نییە بۆیان دانێنی لێرە ئێمە کری کارەباکان لەسەر حسابەکەین و نەفعێکی خۆشمانی تەمەن هەدەبێت یاوێ ئەدی ئەگەر نرخی کارەبا بە شێوەیەک ڕێک بخرێتەوە بۆ ئێوە کە ئەم ساردکەرەوانە کەمتر بکەون لەسەر ئەو کەسانی کە ئەم کارە دەکەن بە شێوەیەکی گشتی بەرووبوومی خۆماڵی زیاتر برەو بە خۆیەوە نابینێ زۆر زیاتر برەو بە خۆی بینێ و تیانی چەند شتێکی کەش هەم زیاتر خەزم بکەین و بیڵینەوە وا بکەین یعنی پەرە بدرێ بە ساردخانەکان و حکومەتی هاوکاری بکات دروستی بکات لەو فەسڵانە توانی پێویستت بە
بروبومی هاور دکنی ناو خون بید در و نبید و همان جوتیارکانیش پسخکان دانامین بدستی و نای فروشن به هر زانو بس علی چی مناسب ببید لبازاری شاو نا او سعری که لدر ورشیتو نا ام سعرش که ایستا بم سعری که مصرفکان بو ناگیده جناب چنه گوره گری لبانمونه لکسی که دی متر یک متر دو جالی را شوند لیه گره ایستا ایما لسرخانه من هی خوم امانه خومانه ایما لدروی لعلوکی همانه دوائی اتوان سیدی بکن متر یک لحجده دولار با بیز دولار من لی اصلی مانگی متر یک مکعب ارز خیلی یکن ما هجده با بیز دولار من لی اصلی متر سی جا یا متر دو جا؟ متر مربع دوجا بله. اما اگر به برنامه ایش کال یک مانگ چن کار بعد بو من راستی اما اگر به یک مانگ ایش کال کمتر لا 3 میلیون دینار یعنی لا 3 میلیون دینار کمتر مان بونه اتم نه خوش که این تو ز ایش کال هره بین با بروین او برهمه کلا هریم کردستان برهمه هن را او برهمه کشتو کال یعنی زیاتر ل پیدایستی هریم کردستان خو لا صدا پنجای زیاتر لا پیدایش اگر هلی شیگری اگر لا سار کروی هلی گری بو نمونه هنر بشی همو هری میکروسان هنر معنی او بزیادی شو بزیادی شو بله تو این نگ بو خواری عراق بو دروژ هنر دب کری له خو بزیابه له خيار تماتا پتاتا تنها لمیوه تو زی وکو تریو هنمیو امانا لو ناس يبشي او بيت كزياتر بي لا كدايس يرمي كردستان عراق بشي او كات بس بو اوكا ميوه توزي كم تن بس بو كو صوزا خيار وطماطه وكالك وشوتي و بتاتا امانه اما زياتر معناها كهنا دش كلي بو دروي ولاتو هنالش است بس با ناو راست و باشور عراق د فروش رتو اما تنها اسا خوتا نزان و كو ايران جيران معنا و تركيا و امانه بهيش نك ورينا رگش ما بي نادري كليو برابو دروي ولاتيش تنها خواری عراق و ناوراست مامد است. دوین پرسیارم آبی باشور و ناوراست عراق دین لعل و کند کرناوی یا راست و خود جوتیار کانی علو نیوند گرانی کل نیوند جوتیارو ایو دهن لچه دکرناو. براسی اصل خواب بزیا به حکم هریمی کردستان امان و امنیتی با قوته و ریز هریمی کردستان کردستان خوی و علقوت کر ریز ل میوانان اگری ل هر شوی نگویه لبریک از ور با مسموحیه نسنا پیانژون و تنه شهر زور و تنه حموش و نگان کریار کن و یه نعل و کانی شو. اوی که اتوانت یه تعل و کانه و آشده پیانژون و شنانی که جک کریار کن. هر حموش و نگان.